Fra off hjelm og mira, brænder rom, mira, passer det for mig. Brænder rom, men alt er gjort, gamle moeder. صدام یک نمسته ویدیو هات مولاتان لویدیوی که تری جاو هست آن پیش دست بکنی ویدیو کامی بلام آن ویدیو تواب جاز دارم ویدیو کامی دید چونه آن ویدیو یاری که جاز دار کنوی مادر سیمبولیتر مادر سیمبولیتر یاری که چونه ابی با یعنی واتا ایشکانی دایی جه با جه که اصلا طبعا خوم نه لیاری که ابی با دایی بزنی چونه چالش تاتی لما او دقیقه او شتانه بکه جا توش ابی لما او دقیقه بی که بزنی چونه زاین چالنج کن چی دچین نویاری که اگر ویدیو کار بدل لایک ویدیو کار کلا گروپ کام بام شیر کار وزن گل کار چون که باب چین نویاری که حاضری زاین نال بخیو کنه کورسون هم زاین نمالو این رو بچه من آخالی حالا من کمی چکا با پاشی یلا من کمی چکا با پاشی زاین واقع تیم زاین اویه دیخوادی دی یا الله بنای خوابی کمانه یا با قرآن کوت بینو با قرآن نابی ارا والله خیره دی تو خواه پاک بارو تو ذاتی خواه تو پیغمبر اه سپاس بخواه ساک بو خیره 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 بدمه نه دمه چاپلا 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 جانی من لما ای دقیقه تا ای کیلو ببین به 12,539 نفر بلا جماعت استاش باب چینه چالنجی دوم زینه من البخیو کردن زور اصلا بو لوه چالنجی دوم زینه لچی طبعا اگر ام ویدیو زور جواب دادم ویدیو قصه این دیگه برای سکی دریا که بوب گورا روی باو کرده سیو دست کن یک دو سیو پیو امیده مایی دقیقه تا بکی بوب گوری خیره خیره بودره بینه بودره بینه او فیر بوم لمنالیو اه باو کنه رو بیش دارم دی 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 بودره بکن با گوقنیا وقتی اوه دی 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 دموشایی دموشایی مشکل دیگه مشکل دیگه اها سیو بودره کن کرت العجیبیه سیو دست کن خیره دبی با بینا دبی روی خیره توبا خیره دبی بینا سیو گلو کنک گلو کنک باو دیر دانی لایا لایا دبو دکم بلکو خسیری کن ادای نینو وقتی ونیا کوا دبی کمان لیر دانا دبی که بین دا گلو کنی بسین خیره زور آسان هم نال بکو کرده واسه الله هر زلاتی زلاته بکو دم نالی که با بین بخیر دم آدو بند دست دکه بایی تو الله خوف کرده و زلال من الله من ببینه با سر و خجوار زرایتی بله جماعت بایتی نتان دیسی ماله چی ای باب او چالم جای نخوش از هری او تیر دوستا الله خواردم بابا شیر بابا مناله که جاوه فرم بایی چونیه من ها من از هم خواردم بخم حاضر ابن ما ایسی دقیق دوای شیر دکا میراسه تا او دی ای بابا نرو قرائیه میره اواکات او بله یک دوسی ای والله ای با پیاو نالینه کوره ده کوره استغفر الله خوایان والا او یاریانه توش گناه او بله بله توانی من او پاکه اینه و سفاز رو خواه دجمنی من اوشتا بچوکانه کروی باو کر راش بی اوله وله ایت خواه وره دمی او من با پانا کریتا و او کوتا ناوی دید ای دا عزیزم دا پانا کریتا تو لیره با حاضری ایت خواه چون گیرم خوارد والله اوان زو قرصه و چالنج یعنی بروی باو کر راش بیه باشا به هواشی اه به او چیو ای به هواشی به هواشی یا اه با قرآن کو بیه نه تد خواه وره لچه گیرم خوارد و باشا اون بو نشوره توسی او بلا یکر باشا اگر اوه ها اوه دست بینگی پیشه دایی با او بودی واب کوا خواه بنایی تو خواه سپاس بخواه ایشون پاکر دو خیر اکوه ده بکه کوره ده دینه دینه وقتی اونیه با پیوانه دینه کوره والله بوم نکره با قرآن زو قرصه که که بدال بابا خیو نکره پشوا بو بخواه جنینه نه خوفه والله جنینه یلا یلا بیک اهو کوره دی روی باو کر راج بیه کوره ده دی دی رو قرآن زو قرصه ورحمه دی اول شیرم کرده نوی دی کوره یک دقیقه ما خیره ازم شیرم تیه کرد خیره خیره ایهنی بویره
داوکه گەرمەکە بکەرەوە ڕوو ڕۆژ بێ من زانیم وایە بە قورئان زانی ماوی گەرمی بیرکە لە بە قورئان زۆر خۆش ئاوکە نەڕۆم من زیرەکەم بێنە خێراکە هەر بەستە ئاوە گەرمەکە بەستە ئاوە گەرمەکە شیرەکە ڕژۆ شیرەکە ڕژۆ کورە بە قورئان زۆر خۆش بەو یاریە کورە بەداڵ بەخێو کردن زۆر خۆشتۆ باوکە نەڕ قەینا ئەوە پڕم کرد لە ئاو هێنینە ئێرە دایانین شیرەکە نەڕژەی وەرە یەک کەوچک ئای خوانە بژە دوو کەوچک نەڕژێ نەڕژێ ڕووی باوکە ڕاژبیاقە بێ ئەوە حاڵە دەی شیرە ئاوم تێکردەوە بۆ تەمرینە تەمرین خۆ لە داهاتوە ئاوەرە بە قوربان وەڵای چیەکی بە مناڵەکە ئەوە دەجا شیرم تێکرد بە قورئانی کەوچکە تێکرد بەڵێ سەرەکە ئاڵەگری خیرا خیرا چوار چون کم آقا بجی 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 تاو نبو من کم جکم نشو شو تاو جن نیه نجاری کتر اینکه داله ایسا شو تاری نه بلای عمر حالیان زوخ روز بس یک جایی تری جکی نو حاضری سه نیه ئێستا تێگەیشتم لە مەرحەلەکە خێرا کوا ئەوە ئێنی دای ئێنی ئەی شوویتەوە ئەوە ئێنی دەی دای ئێنی کورە دەت دوای ئەو سەگ بابەت ئەخیری کردم هەردووکیانە شوویتەوە مام کەمژەکە ئێنی ئەویش دانی ئەی شوویتەوە دەی تا ئەوانە شۆرێتەوە تۆ ئینەکەی می تەواو فێر بوو میرە برانە ڕۆ میرە بە شەرف با برانە ڕۆ مناڵ بەخێوکەم لە مەولە ئەوە دوای دەجارڕشتم ئای خوا بکابە بۆسە بۆسە ڕووی باوکە ڕاژ بێ کورەدا بۆسە بۆسە کورە سیچیم لە چیم دەونەوە کورە دەبات بەڵێ ئەومان دانا کورە ئاوەکە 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 ئەگرینەوە نەخێر ئاوەکە ئەکەی تۆ با مەم کمشەکە کەت نێکم لەو ماڵە کردووە بەخوا ئەبێ دوو عایرە شەفی تێکەم بله ئەوە دانی تو ئەوە دانی تو وره خیر وره خیر بخو خیر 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 آچی تو ایرا آو که اگری تو آو آو اگری تو آو دا پوینت مورگت خیر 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 مام کم جاکه اینی ها مام کم جاکه ها وف بران روم مستر می تو چی بشرف باز با خواله ما شاتوانیم بیم به 2054 هزار نفر نفر بزنین چالنجی چوارم تیو کتا چا هارد مووین از همه ما چیش لیه نه نه جماعت با ام چالنجاش تحقیق اینو بزنین با من اکره با من اکره باشو با من اکره پیم بلن اگر حسن لیدیوی لم جوره با ام ویدیوی چالنجی یک دنیایی هی او که آلا یک دا تحقیق با من اکره باشو من کم جاکه من کم جاکه لکیه ئەو مەکەم تەپێ تەڕە بەچی بۆ پاکەمەوە بەچی بۆی بشۆم ئاوی لێ نییە ها ئەفو کورە قورسە ئەمایان زۆر خێرا خێرا میرە کورە قاپی چی دەی مەم کەمژەکەم شتۆ وەختی ئاوگرتنەوە کە نیە خێرا ڕووی خێرا مەم کەمژەکەی بە منداڵەکە مەم کەمژەی خوا داوی چەکی خێرا ئەمرکە ئەگە ڕووی باوکە ڕاش بە داوی شیریشەکە بەخۆ ئەن ناخۆشی بەرحەلی ئەو شی دەخوێر ئاوەکە ئەگریتەوە باوکە نەڕۆ موشتە پیسە ئەوە ئێنی ئاوەکە ئەکەیتەوە کوا دۆڕام وەڵاهی زۆر قورسە بەس قەینا جەماعەت ئەگەر بەدڵتان بوو ڤیدیۆی تری لەسەر ڕیکۆرد دەکەم و یەک دنیا ڤیدیۆی جیاواز حازرە ڤیدیۆی فۆرتنایت ڤیدیۆی رەینبۆ یەک دنیا ڤیدیۆی ترمان حازرە و هەروەها شتێکمان بیر نەچێ ڤیدیۆی جیاواز ڤیدیۆی رەینبۆ ڤیدیۆی فانی مۆمێنت هەمووی حازرە بەڵام کۆڕاتسە پشتگیریەکانیەوە ئەگەر ڤیدیۆکەت بەدەبوو لایک ڤیدیۆکە کە لە گروپەکان بۆم شێر بکە وەروە بینە زەنگۆڵەکەش ئۆن کە لای خۆتەوە هیچ قسەیەکم نەماوەت کۆتاییە بووی بە مناڵ بەخێوکەریش لە سای یوتوبەوە هیچ قسەیەکم نەماوەت کۆتاییە ڕەخنە پێشنیاری لە کۆین بۆم نووسە تا ڤیدیۆی کاتێک تر و ئەو قسە چۆنی ترکانی ترێکەن خۆتان لەگەڵ تۆ ئاگادار بوون لە گشت ڤیدیۆیەکی چەناڵەکە بیر نەچێ سەبسکرایبی چەناڵەکەم بکە وەروە زەنگۆڵەکەش ئۆن کە بۆی ڤیدیۆکان بەگادارکردنەوە پێ بگە